سڵاوتان لێبێت هاوڕێیانی ئازیز لە بابەتێکی تر هاتمەوە لاتان لەم بابەتەدا باس لەوەی دەکەین کە چۆن PDF بکەین بە وۆرد داواکاریەکی زۆرم بۆ هاتوو کە فێرکاریەکی دروست کەم کە PDF چۆن بگۆڕین بۆ وۆرد دەچینە ناو گوگڵ سەرەتا دەچینە ناو سایتی گوگڵ لەوێندەر دەنووسین PDF PDF to Word یەکەم سایتی دەکەینەوە کە نووسرایە PDF to Word Converter دایدەگرین لێرەدا ئەمە باشترین سایتە کە بتوانی کۆنڤێرتەکانت ئەنجام بدەیت چۆیسەکەی دادەگری و پاشان فایلەکەت هەڵدەبژێری کە لەکوێیە ئەوە فایلی PDFەکەمانە هەڵی دەبژێرین ئۆکەی ئەپلۆدینگ Convert to Word, Convert to Word and OCR ئێمە بەس پێویستمان بە Convert to Word چونکە ئەمە لەوانەیە بە پارە بێت بڕۆیە پێویستمان بە وردەکەی وردەکەی هەڵدەبژێرین Choice Option پاشان چاوەڕێ دەمین تاکو خلاص دەبێت کە وردەکەمان بۆ دەرچوێنێت ئەمە ئێستا وردەکەیە کە خلاص بووە لێرەدا دەتوانین داونلۆد نیکەین تێدەگەین کە داونلۆد بێت ئەرۆ بدەیبینین کە داونلۆد بوو با بیکەین و سەیرێکی بکەین بزانین چۆن چۆنی کارەکەی ئەنجامداوە و بۆ چۆنە و بەڕێبەڕێکی کارەکەی ئەنجامداوە و هیچ کێشەیەکی تێدا نیە هیوادارم بەدڵتان بێ و سوودی لێ وەرگرن و لایک و سەبسکرایبتان بیر نەچێت What on the go?